سەلاو دایک و باوکانی بەڕێز هەروەکو دەبینن ئەمڕۆ قوتابییانی پۆلی چوارەم و پێنجەم و شەشەمی سەرەتاییمان هێناوە بۆ شاری یاری تاک و تۆزێک لە کەشی خوێندن دوور بکەونەوە و تۆزێک خۆشی ببینن هیوادارم گەشتێکی سەرکەوتوو خۆش بێت بۆ منداڵەکانتان دەبینن پۆل قوتابییەکان یارییەکان تاقی دەکەنەوە چێژ لە یارییەکان وەردەگرن و هەروەها هەموو هۆکارەکانی سەلامەتیان بۆ دابین کراوە Hi, we are the students of Barz School and we are in Funland today. Thank you for Barz School for bringing us here. Thank you, Barz School. Thank you, Barz School, for taking us here. We enjoyed everything and we came to all of the games. Bye!
لێرە داهاتینە کۆتایی گەشتەکەمان و قوتابییان من ئامادە کردووە بۆ وەرگرتنێکی وێنەیەکی یادگاری و ئێستا دوای وێنەگرتنەکە قوتابییان پۆل دەگەڕێنینەوە بۆ ناوپاسەکانیان دەگەڕێنینەوە بۆ قوتابخانە. هیوادارم چێژێکی خۆشیان لێ وەرگرت بێت. بە هیوای گەشتێکی خۆش.